شاندێکی هەرێمی کوردستان کە پێکاتوە لە نوێنەری وەزارەتی ناوخۆ و پێشمەرگە و ئاوەدانکردنەوە دەیەوێت بچێتە کەرکووک و لەوێ گرێچوێرەی کردنەوەی ڕێگای هەولێر کەرکووک بکاتەوە. یەکەم جارە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر هێزەکانی ئاسایشی کەرکووک بۆ پاراستنی جیانی ئەندامانی شاندەکە دەچنەوە کەرکووک. لەوێ لەگەڵ نوێنەری وەزارەتی ناوخۆ و ئاوەدانکردنەوەی عێراق و پارێزگاری سەپێنراوی کەرکووک لەسەرەوە ڕێککەوتن لە ماوەی کەمتر لە 30 ڕۆژ ڕێگای کەرکووک هەولێر بەڕووی هاوڵاتیاندا بکرێتەوە. سەرەتا کۆبنەکان باز لە چۆنێتی چاکردنەوەی جسرەکە کرا کە ڕێککەوتنێکی تەواوی لەسەر کرا کە بە دوو مەرحەلە بتواندرێ، مەرحەلەیەکی زۆر بەخێرا بۆ ماوەی 20 ڕۆژ بتوانین یەک لە سایتی جسرەکە چا بکرێتەوە. دوازار بە تەنسیق لەگەڵ حکوومەتی ئیتحادی جسرەکە بە کاملی چا بکرێت و کە ماوەیەکی زۆری دەوێت. حکوومەتی هەرێم لە ماوەی 80 ڕۆژ پردی سەرەکی ناو شارۆچکەی پردێ کە لە کاتی هێرشەکانی 8 شەعبی تەقێندرایەوە چاک دەکاتەوە. لەسەر ئەو شتانی کە با بڵین ئەمڕۆ نەگەیشتنە خاڵی اتفاقکردن لەسەری ڕۆژی یەکشەمە ئینشاءڵا ئیتفاقی لەسەر دەکەین. تەسەور دەکەم کە 175 ئیشەکانمان تەواو بووە، 125 ماوە لەبۆ ئەوی ڕۆژی یەکشەمە بگەینە هەندێک اتفاقی نهایی. مە بە شێوەیەکی کاتی سەریای وەکو حکوومەتی هەرێم بڕیارماندا کە بە دوو جسری ئاسن بە چوون و هاتن لەسەر سایدی هاتنەوەی هەولێر کەرکووک بتوانین ڕێگای هاوڵاتیان بکەینەوە. شاندی هەرێم و عێراق لەسەر چارەسەرکردنی 75 لە سەدای کێشەکانی کردنەوەی ڕێگای هەولێر کەرکووک ڕێککەوتوون. هێزی پێشمەرگەش لە شوێنی خۆی دەمێنێتەوە و دوای کرانەوەی ڕێگاکە پێشمەرگە لە پردێ ناکشێتەوە. داواکاریامە بکو و هێزیت مەیت لەشکری وەکی خۆ دەمێنە بە هەر جێت خۆ ئەفجێت بۆ هاتینە دەستنیشانکردن لێ ئاکنجی کردن چی گۆڕین پێ نایەنەگرن پشکەشە هێزە پێشمەرگەی نایەتە گرن و چێ ناویتن مەتاکیت لێ چەندێژی کرەوەک و هێزێت وانژی ئەنزەڵگەهێت وانژی گواو بین نەپێش هەر هێزێک دێت جێ خۆدا مینتەوە تەنێ ڕێک دەهێتەوە کرن بۆ ڕێککەوتنی تەواو لەسەرکردنەوەی ڕێگای کەرکووک. سەرەتای هەفتەی داهاتوو شاندی هەرێمی کوردستان دەچێتە بەغدا بۆ ئەوەی بە تەواوی ڕێگاکە بەڕووی هاوڵاتیان و بازرگانی و گەشتیاری بکرێتەوە. ئاراس ئەحمەد، کوردستان 24، پردێ.